چۆن تەندروستی دەروونمان بپارێزین؟ هەمیشە ئێمە وەکو تاکەکان لە ناو کۆمەڵگەیا بێگومان کۆمەڵێ کار و ڕەفتار و هەڵسوکەوتی جیاواز ئەکەین. زۆر جار کۆمەڵێ بەرز و نزمی لە لامان دروست ئەبێت، هەڵچوونەکان هەیە و هەروەها زۆر جار زۆر کەس هەیە ڕووبەڕوومان ئەبێتەوە، زۆر قسەی ناخۆش هەیە، زۆر کاریگەری خراپ هەیە لەسەر دەروونمان. بەڵام ئایا ئێمە تا چەند توانیومانە ئەو بەربەستانە دانێین کە کاریگەری خراپ لەسەرمان بەجێنێڵێ؟ بەربەستەکان چین؟ چۆن بتوانین بەسەر خۆمانا زاڵ بین و چۆن بتوانین لە هەڵچوونەکانمانا نەگاتە تا ئەو ڕادەیەی کە ئیتر کاریگەری خراپ هەم لەسەر خۆم هەم لەسەر بەرامبەرەکەم هەم لەسەر چواردەورەکەم بەجێ بێڵم؟ ئەمە پێویستی بە چ هەنگاوێکە؟ پێویستی بەوەیە کە ئێمە چۆن بتوانین لەگەڵ خۆمانا هەمیشە بەردەوام گفتوگۆ بکەین، هەمیشە بتوانین ڕووبەڕووی ئەو ژینگەیە بینەوە کە تیایا ژین، هەمیشە ڕووبەڕووی ئەو کەسانە بینەوە بە شێوازێکی ئەرێنی نەک بە نەرێنی، با ئەو نەرێنی بێ بەڵام کە من باشتر بووم ئەویش یەتە سەر ڕێگاکەی من. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر دانیاڵ سادی پسپۆری نەخۆشیە دەروونیەکان کە بەڕێزە ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوان. دکتۆر زۆر بەخێر بێ بەیانی باش. ماوەیەکی زۆرە نەهاتی بۆ لامان وایە؟ دەی زۆر بەخێر بێی. سوپاس بۆ تۆ هەمیشە کە لە پرۆگرامەکەی ئێمەیا توانیوتە کە کۆمەڵێ زانیاری و کۆمەڵێ بابەتی گرنگ گفتوگۆی لەسەر کەین و تۆش زانیاریمان بەیتی هەم بۆ ئێمە و بۆ بینەرەکانیشمان. مانگی یەک جاریەم وەکو مەعاش وایە. زۆر باشە زۆر بەخێر بێی. دکتۆر با یەکسەر لەو پرسیارەوە دەست پێ بکەم بۆ بەڕێزیشتان چۆن بتوانین ئێمە پارێزگاری لە لایەنی دەروونی خۆمان بکەین؟ کۆمەڵێک هۆکار هەیە چۆن تۆ ئەبێ پارێزگاری لە خۆت بکەی لە لە مناڵت بکەی لە خێزانت بکەی لە گەرما لە سەرما لە برسێتی لە مەسەرەن تینوێتی لەو شتانە بە هەمان شێوە ئەبێ پارێزگاری لە خۆشت بکەی لە توشبوون بە نەخۆشە دەروونیەکان و لە توشبوون لە حاڵەتە دەروونیە نەخوازراوەکان یانی مەرج نییە هەر کەسێک کە حاڵەتێکی دەروونی نەخوازراوی هەبێ ئەو نەخۆشیەی هەبێ بەڵام جاری وا هەیە یانی ئاکامەکانی نەتیجەکانی زۆر زۆر لە نەخۆشی دەرونی خراپتر ئەبن لە ناکا کەسێکمان هەیە مەسەلەن هەڵچوونێکی لەحزەی ئەیە لەو هەلچوونە لەحزەیە پەنێکی وا ئەیا ئەگەر 30 ساڵیش نەخۆشی دەرونی هەبوایە و عیلاجی بخواردایە زۆر زۆر باشتر بوو لەوەی لە هەڵچوونێکی لەحزەیە هەڵچوونێکی کاتیە ئەو پەنەیە ئەو ئیشە خراپەی کرد ئەو مەسەلەن شەڕەی کرد، ئەو قسە خراپەی کرد، ئەو قسە ناشیرینەی کرد کە بە بۆنەی ئەو هەڵچوونە کاتیەوە مەسەلەن بۆ نموونە برایەکی لەگەڵ برایەکی چەند ساڵی خۆیان مەسەلەن بۆ نموونە پەیوەندیان بچڕا مەسەلەن کێشەیەکی کۆمەڵایەتی دروست کرد کێشەیەکی ئەوەی دروست کرد. لەبەر ئەوە چۆن ئەبێ پارێزگاری لە جەستەمان بکەین بە هەمان شێوە پارێزگاری لە دەروونمان بکەین ئەویش بە گرتنەبەری چەند ڕێگا و چەند وەسیلەیەکە. لەوانە مەسەلەن وەرزشکردنە، لەوانە خۆناسینە، لەوانە ناسینەوەی هەڵسوکەوتە نەشازەکانی ناو کۆمەڵگایە، لەوانە شارەزابوون لە نۆرمی کۆمەڵگای خۆمان، کۆمەڵگای خۆمان چ شتێک بە باش ئەزانێ، چ شتێک بە خراپ ئەزانێ، کەسەکان چۆن وەریەگرن، چۆن وەری ناگرن، لەوانەیە هەنێ سوعبەت و قسە و ئەو شتانە زۆر ئاسایی بێ لە کۆمەڵگایەکا بەڵام لە کۆمەڵگایەکی ترا حسابی جنێوی بۆ بکرێ و حسابی قسەی ناشیرینی بۆ بکرێ هەڵسوکەوتیش بە هەمان شێوە لەبەر ئەوە تۆ ئەم ڕێکارانە ئەتوانی بگریتە بەر بۆ ئەوەی بە دوور بی لە حاڵەتی دەروونی بۆ ئەوەی بە دوور بی لە نەخۆشی دەروونی و خۆت بپارێزی تەبعی کۆمەڵێک ڕێکاریش هەیە کە تایبەتە بە جەستەتەوە، وەکو وەرزشکردن، وەکو خواردنی ئەو خواردنانەی کە سەحین و ئەبێ بزانی چی ئەخۆی، کەی ئەیخۆی، چۆن ئەیخۆی و بە هەمان شێوە مەسەلەن بزان بە نیسبەتی خۆتەوە بزانی کەی وەرزشەکان ئەکەی، کەی نایکەی، چۆن ئەخەوی، چۆن ناخەوی، بەم شێوەیە. ئەمانە ڕێکارن تۆ ئەیگریتە بەر لەسەر ئاستی جەستە، لەسەر ئاستی کۆمەڵگایە، لەسەر ئاستی چواردەور و خێزانە، ئەم ڕێکارانە بگرەرە بەر بۆ ئەوەی کە محاوەلە بکە بە پێی توانا بۆ ئەوەی دوور بی لە حاڵەتە دەروونیە نەخوازراوەکان و دوور بی لە نەخۆشە دەروونیە نەخوازراوەکان. باشە لە سەرووی هەمووشیەوە لە سەرووی هەمووشیەوە کاتێک کە هەستت کرد حاڵەتێکی دەروونی نەخوازراو بەردەوام تیاتا ئەمێنێتەوە وەکو توڕە بوون، وەکو دڵتەنگی، وەکو بێخەوی، وەکو قەلەقی، وەکو ئەوانە، ئەبێ سەردانی دکتۆری دەروونی بکەی. هەرەوە باسی بابەتێکی جوانت کرد دکتۆر، بۆ نمونە ئێمە. حاڵەتمان هەیە لە کەسێکا هەڵچوونی زیا لە ڕادێ لە هەڵچوونەکانیا کۆمەڵێک کردار ئەنوێنێت بەداخەوە کە لانەیە هەنێکیان قەرەبوو نەکرێتەوە هەڵچوونە وەسواسە یەک دنیا کێشەمان هەیە یان نەخۆشی دەروونیمان هەیە کەسەکان بە ئاسایی وەری ئەگرن تەنانەت چواردەوریشی لەگەڵیا هەر بەو شێوەیە بێ دکتۆر ئێمە لەم کاتانە چۆن بزانین ئایا پێویست دەکات سەردانی پزیشکی بۆ بکرێت یاخود نا بە بابەتێکی ئاسایی وەربگیرێت بە کۆمەڵێک با بڵێین گۆڕانکاری لە ژیانا هەوڵبا چاکی بکا؟ هەر حاڵەتێکی دەروونی نمونەی هەڵچوونەکە بێنینەوە نمونەی هەڵچوون و تووڕەبوونەکە بێنەوە هەر حاڵەتێکی دەروونی کە کاریگەری هەبێ لەسەر خۆمان وەکو تاک لەسەر فەسلەجەی جسممان لەسەر خەو و خواردنمان لەسەر بیرکردنەوە و یادگە و زاکیرەمان، لەسەر هەڵسوکەوتی ڕۆژانەمان لەگەڵ خۆمان و لەگەڵ خێزانمان و لەگەڵ چواردەورمانا، هەر حاڵەتێکی دەروونی ئەمانەی جێهێشت، پێویستە من سەردانی دکتۆری دەروونی بکەم. کەسێک دێت ئەڵێ بە بۆنەی ئەم تووڕەبوونەوە کە ڕۆژانە هەمە زاکیرەم زەعیف بووە. کەسێک دێت ئەڵێ بە بۆنەی ئەم تووڕەبوونەوە کە هەمە مەسەلەن وام لێ هاتووە خەڵک تاقەتی تێکەڵاوی یعنی قسەکردنیان نییە لەگەڵما لە ناو خێزانی خۆشما بێزراوم خێزانی خۆم بێتاقەتن لێم حەز ناکەن مامەڵێم لەگەڵا بکەن. کەسێک دێت مەسەلەن ئەڵێ بە بۆنەی ئەم هەڵچوون و تووڕەبوونەوە کە هەمە زۆر زەررم لە خۆم ماوە بە بۆنەی ئەمەوە تووشی زەخت بووم بە بۆنەی ئەمەوە خەریکە جەڵدە لێم ئەیا تووشی سەرەتان بووم تووشی شەکرە بووم خۆم ئەزانم لە ئەنجامی ئەم زۆر هەڵچوون و زۆر توڕە بوون و فرە هەڵچوونەی خۆمەوەیە. من هادی نیم، من دایمە توڕەم، دایمە عەسەبیم، دایمە وەکو چۆن ئەڵێی کەڵەشێرم، حازرم بۆ شەڕ لەگەڵ مناڵا، لەگەڵ گەورەیا، لەگەڵ مناڵی خۆم، لەگەڵ مناڵی دراوسێکەم، لەگەڵ ئەو سایەقانەی کە لە traffic light ەکە سوتفە بەلاما تێئەپەڕن. دایمە ئاما چۆن چۆن ئەبێ وابم؟ منیش ئەڵێم نابێ وابی. نابێ ئینسان بەو شێوە بژی چونکە کاریگەری سەلبی زۆر زۆر جێ ئەهێڵێ و ئەمە تا دەقەیەک زووتر بە دەمیەوە بچی باشترە تا لەحزەیە زووتر بە دەمیەوە بچی باشترە چونکە ئەمە وەکو وەکو ئاگرێک وایە لەو شاخە کەوت بێتەوە ئەگەر بە بچووکی فریای بکەی لەوانەیە هەر بە پێ بتوانی بیگوژێنیتەوە ئەی ئەگەر گەورە بوو فراوان بوو حەریقی دنیای بۆ بانکە ناکوژێتەوە. توڕەبوونیش عەینەن شتە. لە بیدایەتەوە لەوانەیە بە میکانیزمێکی بەسیت بتوانی حەلی بکەیت. وا بکە، وا مەکە. ئەوە بکە، ئەوە مەکە. ئەوە بخۆ، ئەوە مەخۆ. ئاوا وەرزش بکە، ئاوا وەرزش مەکە. بە شتێکی زۆر زۆر بەسیت. دوایە وای لێ دێ لە ئەخیرا کە لە دەست دەرەچێ ئەگاتە مەرحەلەیەک کە لەوانەیە پێویست بە عیلاجی زۆر بکا و پێویست بە داخڵ بوون بکا لە خەستەخانە و پێویست بەوە بکا متابەعەی بکەیت و پێویست بەوە بکا بیبینیت و لەوانەیە ئەگەر چەنەها کێشەی جەستەیی تریشی بەسەر خۆیان نەهێنابێت. چونکە ئێمە بەحسی فراوانمان هەیە لەسەر ئەوەی کە تووڕەبوون چۆن شەکرە دروستەکات، نەخۆشی شەکرە دروستەکات. بەحسی فراوانمان هەیە لەسەر ئەوەی کە چۆن تووڕەبوون زەخت دروستەکات. بەحسی فراوانمان هەیە کە چۆن تووڕەبوون جەڵدەی مێشک دروستەکات. بەحسی فراوانمان هەیە کە چۆن تووڕەبوون سەرەتان دروستەکات. لەبەرئەوە کاتێک کە تۆ کۆنتڕۆڵی توڕەبوونی خۆت ناکەی، خۆت موعەڕەزەکەی بۆ ئەوە، بێجگە لەوەی لە لایەنی کۆمەڵایەتیشەوە ئەبی بە کەسێکی بێزراو. تۆ کەسێک کە زۆر توڕە و هەڵچوو بێت، حەزەکەی زۆر contact ی هەبێ لەگەڵی، حەزەکەی دوور بی لێی، حەزەکەی دوور کەوی لێی، حەزەکەی مامەڵەی لەگەڵا نەکەیت، حەزەکەی ئەسڵەن لە چ دایرەیە دەوامەکان نەچی بۆ ئەو دایرەیە. ئەگەر مۆزەفیش بێ لە پشتی مێزێکەوە بێ ئیشی ئەو هەبێ، بە سکرتێرەکە ئەڵێ ئەڵێ دوو سەعات چاوەڕێ ئەکەم، بەڵام تۆ بیبەرە ژوورەوە بۆی. خۆم ناچمە ژوورەوە بۆی. بەڵام ئەگەر کەسێک نەبێت توڕە بێ ئەڵێ وەڵا هەر حەزەکەم خۆشم مەرحەباییەکی بکەم بەو شێوەیە. زۆر باشە باسی جۆرەکانی هەڵچوون بکەین دکتۆر یانی زۆر کەس هەیە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ ڕۆژانەش ئەم دیاردەیەمان بەرەکەوێ زۆر کەس هەیە لەوانەیە ئەیبینین کە کەسی بەرامبەری چۆن شتێکی خراپ ئەکا بەرامبەری بەڵام ئەو لەسەر خۆیە یانی هەست دەکەی ئەمە چەند قۆناخێکە ڕوا ئەڵێ من ئەوەم باشە کە لەسەر خۆم خۆشی ئێڵێ زۆر جار هەر ئەیەوێ شتێک دەرببڕێ بەڵام کە گاتە خاڵێک ئیتر کە هەڵچوونەکەی ئەتەقێتەوە ئیتر کار لە کارت ڕاستە یانی ئەو ئاگرەیە کە تۆ باسیەکەی کوژانەوەکەی تۆزێ زەحمەتە بەڵام ئێمە کە وەکو خۆمان با ئێمە تەنها باسی خودێک ئەکەین کە هەڵچوونی هەیە ئەگەر وەکو بەرامبەر کەسێک هاوڕێمە لەگەڵمایە زانیم کە ئەم جۆرە کەسە چ هەڵچوونێکی هەیە بەو شێوازە ڕەفتاری لەگەڵا بکەم بەو شێوازە ڕەفتاری لەگەڵ نەکەم کە من چی شتێکی خراپم کرد لەبەرئەوەی ئەو هەڵنەچوو بە کەسێکی لاواز بیبینم نەخێر تۆ زۆر گەورەی چونکە دەوڵەمەنی بەوەی کە دەروونێکی ئارامت هەیە. بەڵێ ئەمە ئەمانبا بەرەو ئەوەی کە پێناسەی توڕەبوون بکەین لە پێشا. تەبعی توڕەبوون جیاوازە لە توندوتیژی هەرچەنە خەتێکی باریک هەیە لە بەینیانا. لە بەینی توڕەبوون و توندوتیژیا. توڕەبوون ئینسانە با بەرەو توندوتیژی. جوڵەکەش هەیە بەس بەرکەوتنەکە. بە تەئکید جا توڕەبوون بریتیە لە هەستێک هەستێک هەستێکی عاتفی مەزاجی پەیا ئەبێت لە لەحزەیەکا کە کەسەکە وا هەست ئەکات هێرش ئەکرێتە سەری لە شەخسیەتی ئەڕوشێنرێت هجوم ئەکرێتە سەری وا هەست ئەکات و ئەم کەلیمەی وا هەست ئەکاتە زۆر زۆر موهیمە بۆ؟ چونکە هەنێ جار کەسێک کە قسەیەکت پێ ئەڵێ ئەو ئەڵێ وەڵا لەسەر ئەو قسەی کە پێی وت چوار کەسی برینار کرد و شەڕێکی گەورەی نایەوە لە بەینی دوو بنەماڵە و دوو عەشرەتا. کە تۆ گوێ لێ بێ جا ئەو قسەیە چییە؟ ئەها کەوات ئەو قسەیە لە لای تۆ هیچ نییە بەس لە لای ئەو وا هەستەکا کە قسەیەکی زۆر خراپە وا هەستەکا باوکی زلەیەکی لێ ئەیا ئەم وا هەستەکا کە ئیتر دنیا کاول بۆ ئەمە ئەخیری دنیایە جا چیە قەیچێکا با باوکە زلەیەکی لێ با تۆ ئەڵێ جا چیە جا قەیچێکا با باوکە زلەیەک با باوکت تووڕە بێ لێت دایکت مەسەلەن وای وت باوکت وای وت براکەت وای وت برا گەورەکەت وای وت خوشکە گەورەکەت وای وت جا چیە قەیچێکا با بڵێ بەڵام هەنێ کەس ئەو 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 جاچیە بەکار ناهێنێت لە لای ئەبێ بە گەورەترین شت چۆن ئەبێ ئەو هێرش بکاتە سەر شەخسیەتم چۆن ئەبێ ئەو قسەم پێ بڵێ چۆن ئەبێ ئەو تهدیدی من بکا هە ئەم ئەمە جار هەنێ جاریش ئەڵێی لەوانەیە مەبەستی ئەوە بووێ من ئیهانەکە مەسەلەن من جارێکیان چووم بەسەر ناکۆکی و شەڕی دوو سایەقە. چی بوو مەوزوعەکە؟ وەڵا دەستی شکانەوە سەرم. کاکە بۆ دەست شکانەوە سەری؟ وەڵای دی ژن و مناڵێک هاتنە بەردەمم ئیتر مەجبوور دەستم شکانەوە سەر ئەو. کاکە بیایە لە ژن و مناڵەکە نەوایە نەوەڵا نەیایە لە ژن و مناڵەکە قەیچێکا با سەیارەکەی من ئەها سەیرەکەی زۆر باش حەلە بێت بەڵام ئەو لە پێشا وای زانی دەستی شکانەوەتەوە سەری. وای زانیوە و هێرشی کردۆتە سەری بەس کە وەختێ بۆی ڕوون نەکرێتەوە نا بۆی ڕوون نەکرێتەوە یعنی ئاسە ئەمە لە حاڵەتێکا بۆی ڕوون نەکرێت ئەی ئەگەر نە هەر بۆی ڕوون نەکرایەوە و نەخێر ئەم سایەقەی تر لە دەست خست دەستی شکانەوە سەر ئەم خەڵکانێک هەیە زۆر بە ئاسایی قبوڵی ئەکات لەوانەیە لەو کاتە تەلەفونێکی ناخۆشی بۆ هاتبێ لەوانەیە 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 بەڵام خەڵکانێکیش هەن چۆن ئەبێ وەکو کەڵەشێر دایمە حازرن، دایمە ئامادەن، یەکسەر پەڕەکانیان گرژ ئەبێت و کۆمەڵێ نیشانەیان تیا دروست ئەبێت لەوانە نیشانەی دڵ پەلەپەلی، لەوانە نیشانەی دەم وشکی، لەوانە نیشانەی گیان لەرزین، لەوانە نیشانەی سوور هەڵگەڕان، لەوانە نیشانەی عارەق کردنەوە، قۆڕە قۆڕی ناوسک، حەتا لەوانەیە لەو کاتە میزی بێت، لەوانەیە لەو کاتە و خۆی ئامادە ئەکات. چی دەرئەبڕێت؟ ئەڵێ لەو کاتە کە توڕەم حەزەکەم شتێ بشکێنم. کە هەڵ ئەچم حەزەکەم شتێ بشکێنم کەواتە حەز ئەکا گۆڕانکاریکی جەستەیی بکا گۆڕانکاریکی جەستەیی بکا بۆ چونکە ماسولکەکان گرژە بن لە کاتی توڕەبوونا چۆن باسمان کرد دەم وشکە بێت و عارەقەکاتەوە سوورە بێت و وا ئەکا وا ئەکا وای لێ وای لێ دێت یەکێک لەو شتانی کە وای لێ دێت گرژبوونی ماسولکەکانە ئەو ماسولکەی کە گرژ بوو ئەیوێ شتێ بکا ئەیوێ شتێ بشکێنێت باشە کەواتە تۆ لەو کاتە چی بکە؟ مێشکی خۆت بخەڵەتێنە. لە بری ئەوەی ئەڕۆی پەرداخەکە ئەشکێنی، لە بری ئەوە ئەڕۆی بۆکسەکە ئەوەشێنی، لە بری ئەوەی ئەڕۆی تەلەفزیۆنەکە ئەشکێنی، کۆنترۆڵەکە ئەشکێنی، دوو جار وا ئەکا لە کۆنترۆڵەکە ئیش ناکات، لە داخانە کۆنترۆڵەکە ئەیا بە عەرز. لە بری ئەمە تۆ وەرە مێشکی خۆت بخەڵەتێنە بەوەی کە بەڵێ هەر گۆڕانکارە جەستەییەکە بکە هەر گۆرانکاریە جەستەیەکە بکە بەڵام شت مەشکێنە. ئەی چی بکە؟ مەسەلەن بۆ نموونە یاری بکە بە دەستت بەم شێوەیە بە قادرمەیە ئەگەر لە شوقەیای بە قادرمەیە مەسەلەن دوو سێ جار بێ و بڕۆ هەتا وەختێک ئەزانی توڕەبوونەکەت نامێنێ هیلاک ئەبیت و گۆڕانکاری لە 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 ماسولکەکانی قاچ و دەس و شان و ئەوانە ئەبێتە تۆ هەر ئەمە مێشکی خۆتە خەڵەتان بەمە ئەم گۆڕانکاریانەو دروست کرد. مەسەلەن بچۆرە سەر بان وەرە خوار و بچۆ بە قادرمەکانە بێ و بڕۆ دوو سێ جار مەسەلەن دوو سێ جار تەمرین بکە ئەوە بکە یان باشترین حەل کە ئێستا زاناکان پێی گەشتون ئەوەیە کە شتێک هەیە پێوتێ لە بینی ڕاکردن و پیاسەکردنە هەروەلەی پێ ئەوترێت لە بینی ئەوە ئەوە بکە چارەکێک کام توڕەبوونە ئەڵێ زۆر زۆر قورسە و ناڕەحەت بۆت دێت کۆنتڕۆڵ ئەبێت و ئەوە ئەبێت یانی نامێنێت. هێور ئەبێتەوە. جا سەحەر ئەوە بۆ تۆش باشە دکتۆر لە هەوەڵا باسی ئەومان کە وتی دوێنێ. لە شوقە سوار مەسعەد بووە بۆنێکی ناخۆشی کردووە ئەمجارەی تر کە توڕە بووی سوار مەسعەد مابە بە قادر من مەکانەوە توڕە نەبووم بەس وتم بێزاری کردم ماڵی نا ئەڵێم ئاوار مەگەر بێ. توڕە بووی ئەمجارە مەسعەد سوار مەبە بە قادر مەکانەوە خۆم هەر نیەتی پیادەڕەویم بوو کاتە ڕێوەرە بوومەوە. دکتۆر جەنابت لە قسەکانتا زۆر تیشکت خستە سەر ئەوەی کە تەنانەت ئەگەر بێنە لای ئێوە ئەم کەسانە کە کێشەیەکی لەم جۆرانەیە پێیان ئەڵێن وەرزش کەن. کۆمەڵێک لە خواردنەکان بخۆن کۆمەڵێک نەخۆن لای خۆمان بۆ نمونە ئەڵێن باینجانی خواردووە ئەمڕۆ وا گەرمە یاخود بۆ نمونە زۆر جار کۆمەڵێک لە وەرزشەکان هەیە ئەڵێن ئەگەر کەسێک زۆر توند و تیژ بوو با بچێتە وەرزشانە کە کاراتێ و هونەرەکانی بەرگری و ئەم جۆرە وەرزشانە ڕێنمای جەنابت لەسەر ئەم دوو بوارە چییە؟ بە تەئکید ئێمە ئەوەی کە کەسێک توڕەبوونی هەیە و دێتە لامان پێش هەموو شتێک بزانین ئەو توڕەبوونە چونکە توڕەبوون خۆی بۆ خۆی نەخۆشی نییە نیشانەی نەخۆشیە. مەسەلەن بۆ نموونە کە تۆ ئەڵێی سک ئێشە، سک ئێشە خۆی بۆ خۆی نەخۆشی نییە. سک ئێشە ئایا بە بۆنەی گەدەوەیە، مەعیدە بڵێین، ئایا بە بۆنەی جگەرەوەیە، بە بۆنەی گورچیلەوەیە، بە بۆنەی ڕیخۆڵەکانەوەیە، بە بۆنەی پنکریاسەوەیە. توڕەبوونیش بە هەمان شێوە ئەبێ بیدۆزینەوە، بیدۆزینەوە بزانین سەبەبی ئەم توڕەبوون و ئەم هەڵچوونە چییە. گەورەترین هۆکار بۆ توڕەبوون و هەڵچوون نەخۆشیە دەروونییەکانن. وەکو خەمۆکی، وەکو قەلەقی، وەکو ئاڵودەبوون، وەکو شیزۆفرینیا. بەڵام پێش ئەمانە شتێکی تر هەیە، ئەو کەسانەن کە لەناکا توڕە ئەبن فەترەیەکی زۆر کەم و لەناکاش هادی ئەبنەوە زوو پەشیمان ئەبنەوە ئەتەقنەوە لەناکا. ئەمە پێوتێ IED، Intermittent Explosive Disorder، توڕەبوونی لەناکا، تەقینەوەی لەناکا. ئەمیش عەینەن شت دیراسە کراوە لە سا هەشتایان کێشەی تری دەروونیان هەیە بێجگە ئەم نەخۆشیەش بێجگە ئەم نەخۆشیش هۆکاری پشتی ئەم توڕەبوونانە چین؟ هۆکاری یان بۆماوەییە یان بایۆلۆجیە مەسەلەن بۆماوەیی دیراسە کراوە کە نزیکی لە 63 ئەو کەسانەی کە توڕەبوونیان هەیە لە عایلەبوون لە عایلەیانە توڕەبوون هەیە باوکی دایکی خاڵی مامێکی خاڵێکی بەو شێوەیە. یانی بۆ ماوەی کاریگەری بۆ ماوەی کاریگەری زۆر زۆری هەیە. هۆکارێکی تر هۆکاری بایۆلۆجیە کە ئەمەش دیراسە کراوە عەینەن شت مەنتقەیەک هەیە لە مێشکا ئەمیگدالای پێ ئەوترێت کە گۆڕانکاری بوو لە ئەو مەنتقەی مێشکا کە گۆڕانکاری بوو لە ئەو مەنتقەی مێشکا توڕەبوون زیاتر ئەبێت ئەمەش یەکێکی ترە، یەکێکی تر عەلاقەی بە پەروەردە و ئەو ئەو ژینگەیە کە تیایا پەروەردە ئەبێت، یەعنی ئەسڵ لە مەوزوعەکە وا ئەزانێ توڕەبوونە، چونکە باوکی کە داوای ئاو ئەکا لە دایکی یا لە مناڵێکی بە توڕەبوون داوای ئەکات، ئەمیش کە گەورە ئەبێت لە ناو ئەو خێزانەیا وا ئەزانێ ئەسڵ لە ژیانا بریتیە لە توڕەبوون، هەڵچوون، بە دەنگی بەرز قسەکردن، هاوارکردن. یانی قسەیەکی ئیعتیادی ئەکا بە هاوار هاوار ئەیکا نازانێ بە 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 تەبیعی حەتا نازانێ حەکایەتەکەش بگێڕێتەوە ڕووداوێک ڕوو ئەیا لە بازاڕا نازانێ بە تەبیعی بیگێڕێتەوە یانی کۆمەڵێک جنێو ئەخاتە ناواخنی قسەکانیەوە کۆمەڵێک دەنگ بەرزکردنەوە ئەخاتە ناواخنی قسەکانیەوە بۆیە ئەم مناڵەش کە لەو ژینگەیە گەورە ئەبێت وا ئەزانێ ئەسڵ لە مامەڵە کردن لەگەڵ چواردەورا بریتیە لە توڕە بوون. بۆیە هەنێ جار هەنێ مامۆسا باسی هەنێ تەلەبەی خۆیان ئەکەن کە لە یەکی ئیبتیداییایە ئەڵێ بە بێس هیچ سەبەبێک توڕەیە. وەختێک کە لێی ئەکۆڵیتەوە بۆچی توڕەیە ئەمە؟ چونکە لە خێزانێکەوە هاتووە ئەسڵ تیایە توڕە بوون بووە وا پەروەردە کراوە وا هێناوێتی. کەواتە هەر کەسێک کە توڕە بوونی هەبوو هۆکارەکەی ئەمەیە یان لە پشتیەوە کۆمەڵێ نەخۆشی دەروونیمان هەیە وەکو خەمۆکی جا کە نەخۆشیە دەروونیەکە هەبوو تۆرە نەخۆشیە دەروونیەکە چاکە توڕەبوونەکە نامێنێ دکتۆر یانێکیان نێنەوە ڕۆژانە مەسەلەن دکتۆر وەڵا ئیستا بووە بە ماسی مەیو بۆ بە مەڕی پێغەمبەر هادی بووە تۆ توڕەبوونی نەماوە هەڵچوونی نەماوە جاران وایە کرد ئەوەیە کرد ئەوەیە کرد شەڕی بۆ ئەناینەوە هەموو ڕۆژێک لەسەر ئیش لە دوکان لە ئەملا ئەولا ئیش شەڕی بۆ ئەناینەوە بەس ئێستا نە شەڕ نە هیچ شتێک ئەوانەی هیچی نەماوە هادی بۆتەوە. باشە زۆر جار کۆمەڵێ دووبارە بوونەوەی ژیان یان دیاردەکانی ڕۆژانە بەریەکەوین زۆر کەسمان هەیە کە چوینەتە یەکێ لە وڵاتە دراوسێکان وڵاتە ئەوروپیەکان ئەڵێی هەر کەسێکمە بینی پێیەکەنی یا خەندەیەکی بۆ کردم ڕوویەکی خۆشی بوو قسەشم لەگەڵ ناکا منیش ناناسێ لەوانەیە بزانێ کە من میوانم لەم وڵاتەیە باسی ژینگەو کرد دکتۆر ژینگە و کۆمەڵگا کاریگەری سەرەکیان هەیە بەوەی کە هەڵچوونەکان زیاد بکات، کاریگەریان هەیە بەوەی کە منم ئەچم بۆ دوکانێک ئەگەر پرسیاری شتێ بکەم ئەگەر بیکەم بە دوان و سیان کەس دەموچاوی ئەو کەسەی کە شتەکە ئەفرۆشێ زۆر جار گۆڕانکاری بەسەرایەت زۆر جار هەر لەوانەیە ئەوەنە تەحەمولیشی نەبێ بڵێ داینێرەوە من نایفرۆشم. کۆمەڵگا و ژینگە تا چەند کاریگەری هەیە لەسەر بابەت؟ ئەمە نمونەیەکە کە من هێنامەوە. بە تەئکید زۆر زۆر دەوری هەیە لە لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی تر هەر لەسەر ئەمە چەند نمونە هەیە و چەند بەحسیش کراوە لەسەر ئەمە مەسەرەن بۆ نمونە من ڕەفیقێکم هات لە بەسڕەوە هات بۆ ئێرە وتی ئێرە زۆر معجبم بە ئەوەی عەدەدی هۆڕن لێیان زۆر کەمە لە بازاری بەسڕا کە تێ ئەپەڕی لەم سەر بۆ سەر هەمووی هۆڕنە. مریشک یەتە بەردەمی هۆڕنی بۆ لیا، مانگا یەتە بەردەمی هۆڕنی بۆ لیا، ئینسان یەتە بەردەمی هۆڕنی بۆ لیا، بێ گیان، گیاندار، هەرچی لە بەردەمیاتی هۆڕنی بۆ لیا. یا مەسەلەن ئەڕۆیتە شارێکی قەرباڵخی گەرمی وەکوو مومبایەوە لە هیندستان کولەن یەعنی یەک لەحزە نییە بێ بێ هۆڕن، یەک لەحزە. جا وەرە ئەو هەموو سەوتە بچێ چ pollution ێک و چ تێکچوونێکی بیئە دروست ئەکات. بێجگە لەوە ئەوە reflect ی ڕەنگدانەوەی مەزاجی کەسەکانە لەوێ کە چەند توڕە و عەسەبین و بە بەسیترین شت هۆڕن لێیە یانی چاوەڕێ ناکا لەحزەیەک کەسێک بپەڕێتەوە سەیارەیەک پێچکاتەوە سەیارەیەک ئەمە دەرخەری ئەوەیە کە ژینگە چەنە کاریگەری هەیە لەسەر مەزاجی کەسەکان ژینگە چەنە کاریگەری هەیە لەسەر ئەوە. یانی حەتا ئێمە ملاحزەمان کردوە لە نەخۆشیەکانا ئەوانەی کە لە مەنتیقەیەکی فێنکەوە یەن نەخۆشەکانیان هادیئترە نەخۆشەکانیان هادیئترە توڕەبوونی کەمتر تیایە لەوەی لە مەنتیقەیەکی گەرم و قەرەباڵخەوە دێت یانی ئەوەنە ژینگە کاریگەری هەیە لەسەر مەزاجی کەسەکان. خۆی هەر دکتۆر ئەبینین لە هاوینیشا هەر وایە کەسەکان لە هاوین توند و بالضبط ئەمەش بەم شێوەیە بەحسەکە کراوە. مەسەن ئەو سەیارانەی کە ناوەکانیان تەبریدی تیایە لەگەڵ ئەو سەیارانەی کە تەبریدی تیا نیە. عەدەدی ئەو هۆڕنانەی کە ئەمانە بەکارێن لەگەڵ ئەوانە بەکارێن. زوو هەڵچوونی ئەم سایەقان و زوو هەڵچوونی ئەو سایەقانی تر بەحس کراوە لەسەرەوە. لەبەرئەوە یەمەوە سەر وەڵامەکەی تۆ کە زۆر زۆر گرنگە جاری وایە ژینگە لەوانەیە لەوانەیە لە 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 ژینگەیەکی ئەفریقیا لەسەر شتێکی زۆر زۆر بەسیت کەسێک کەسێک لەناو ببا ببێ بە شەڕێکی گەورەیان. بەڵام لە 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 لەسەر هەمان مەوزوع لە ژینگەیەکی فێنکا لە ژینگەیەکی ساردا سەیرەکەی زۆر زۆر ئاساییە ئەم ئەڵێ I'm sorry ئەو ئەڵێ I'm sorry و داوای لێبوردن لە یەکەکەن و خواحافیز و خواحافیز بۆیە ژینگە زۆر دەوری هەیە لە لەسەر ئەوەکە ژیانی ئەمڕۆ بۆ بە ژیانێکی سەریع ژیانێکی پەلە ئەو مەعلوماتەی کە دێتە ناو مێشکی کەسەکان بڕێکی زۆر زۆرە لە مەعلومات، ژیانێکی زۆر سەریع، ڕۆتینێکی دووبارە بوو. ئەم سێ هۆکارە بە یەکەوە کاریگەری هەیە لەسەر مەزاجی کەسەکان. کەسەکان پەلەیەتی گۆڕانکاری، چونکە گۆڕانکاریی گەورە لە مۆبایلەکەی خۆیەکا بە یەک کلیک. ئەیەوێت ژیانیشی بەو شێوەیە بێت بە یەک کلیک. ئەیەوێت ژیانی زەوجی بە یەک کلیک بێت. ئەگەر یەک بە شتێکی بەسیت، بە قسەیەکی بەسیت ژنەکەی لە گوێی نەکرد، ژیانەکە تێکەچێت. براکەی لە گوێی نەکرد، ژیانەکە تێکەچێت. بۆ؟ چونکە وەکو وتم ئەو سێ هۆکارە و بە یەک کلیک لەوێ گۆڕانکارییەکی زۆر گەورە ئەکا لە مۆبایلەکەی خۆیا لە فەرەنساوە ئەچێ بۆ ئەمریکا لەوێ ئەڕوا بۆ ئەوێ لێ ئەوە گۆڕێ بۆ ئەوە یاری ئەگۆڕێ بۆ شتێکی تر بۆ گۆرانی گۆرانی ئەگۆڕێ بۆ مەوزوعێکی سیاسی بەو شێوەیە لەبەرئەوە وا چاوەڕێ ئەکات لە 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 کەسەکان کە لەگەڵیا ئەژین بە هەمان شێوە مامەڵەیان لەگەڵا کە کە بەوی کە لەو عالەمە ئیفترازیە دروستی کردووە بۆ خۆی و لەو عالەمە ئیفترازیە هەیەتی بۆیە سەیرێکی قبوڵ ناکا لە قبوڵی هەڵە ناکا لە چواردەوری خۆی کە ئەبێ هەموومان قبوڵی هەڵە بکەین لە چواردەوری خۆمان. باشە دکتۆر ئێستا هەر جەنابت باست کرد بۆ نمونە تۆ ئەچیتە دەرەوە بە بەردەوامی ژاوە ژاو و دەنگە دەنگ هەیە زۆر جار هۆکاری دەرەکی هەیە قەیرانی ئابوری هەیە هەواڵی ناخۆش بە بەردەوامی هەیە یەعنی کۆمەڵێک هۆکار هەیە بەڕاستی هیلاکمان ئەکا لەوانەیە نەخۆشیەکی دەرونی لە پشتیەوە نەبێت بەڵام وردە وردە لە مرۆڤا کۆ ئەبێتەوە بۆ نمونە لە شوێنەکە ئەتەقێتەوە ئەوەی کە تۆ بتوانیت ئەمە با بڵێین دەربڕینێکمان هەبێت، خۆبەتاڵکردنەوەیەک هەبێت بۆ ئەوەی کە ئیتر ئاوا وردە وردە کۆ نەبێتەوە و لە پڕا کەسەکە بتەقێتەوە. بە ڕای جەنابت چی بکا کەسەکە بۆ ئەوەی کە دەروونی خۆی هێور بکاتەوە بە دەست ئەم هەموو با بڵێین پیسبوونی ژینگە و ژاوەژاوە خۆی ڕزگار بکات؟ بە ڕای جەنابت چی بکات؟ کۆمەڵێ ڕێکار هەیە کە ئینسان ئەبێ بیگرێتە بەر بۆ خۆ خاڵی کردنەوە چونکە دەرکەوتووە ئەو کەسانەی کە suppress ی یان بڵێین توڕەبوونەکان ئەشارنەوە لە خۆیانا و هەڵی ئەگرن لە خۆیانا و suppress ی ئەکەن لە خۆیانا ئەوانە ئەوانە زۆر معەڕەزن بۆ توشبوون بە چەنەها نەخۆشی وەکو قورحەی مەعیدە و دڵەکزێ و. تێکچوونی ڕیخۆڵەکان و ئەوەی کە خەڵک پێ بە هەڵە پێ ئەڵێ کۆڵۆن و الى آخره. لەبەر ئەوە باشتر وایە مەسەلەن هەستێکت هەیە دەری ببڕیت گلی نەیتەوە لای خۆت. هەستێکت هەیە لە لەسەر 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 باوکت لەسەر دایکت لەسەر هاوڕێیەکت مەسەلەن هەستێکە لەسەر ئەوەی کە ئوسلوبێکی ئەوت بەدڵ نییە یا شێوازی قسەکردنی ئەوت بەدڵ نییە یا جلوبەرگی ئەوت بەدڵ نییە ئەم هەستە مەرج نییە موباشر بڕۆی بە شێوەیەکی ڕەق و بە شێوەیەکی ناشیرین پێی بڵێی. تێگەی، بەڵام دەربڕینی هەست چەند شێوازێکی هەیە، یەکێک لە چەند ئیسفادەیەکی هەیە، یەکێک لە ئیسفادەکانی ئەوەیە کە ناهێڵێت لە لای تۆ شتەکان کۆبێتەوە. بۆیە سەیرەکەی مناڵێک کە ئەیبینی مەسەلەن بۆ نموونە کە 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 پەروەردەیەکی دروستی هەیە زۆر بە ئاسانی شتەکان دەرئەبڕێت، زۆر بە ئاسانی شتەکان ئەڵێت، ئەوەم پێ خۆشە، ئەوەم پێ ناخۆشە، حەز ناکەم دەنگ بەرز کەیتەوە، حەزەکەم دەنگ بەرز کەیتەوە، حەزەکەم ها ڕێک موباشر ئەوەی خۆی ئەڵێت، هەستەکەی خۆی دەرئەبڕێت. ئەم مناڵە زۆر یانی کەمتر معەڕەزە بۆ ئەوەی کە تووشی تەنها تووشی نەخۆشی نەفس جسمانیەکان بێت، ئەو نەخۆشیانەی کە ئەسڵەکەی لایەنی دەروونی کەسەکەیە بەڵام دەربڕینەکەی لایەنی جەستەییەتی وەکو دڵپەلەپەلی وەکو ئازاری مەعیدە وەکو قۆڕەقۆڕی ناوسک الی آخره لەبەرئەوە دەربڕینی هەست جاری وا هەیە بەڵام ئەبێ بیشزانی چۆن دەری ئەبڕیت جاری وا هەیە کە تۆ هەستێک دەر ئەبڕی بۆ یەکێک بەزمەکە گەورەتر ئەەکەی یعنی قەزیەکە گەورەتر ئەەکەی قوڵتر ئەەکەی وەک لەوەی کە لەلای خۆت بێت ئەگەر لەلای خۆت وایە لەوانەیە هەر خۆت کێشەو بۆ دروست بایە بەس لەلای ئەو دەری ئەبڕیت مەسەلەن ئەو بە هەڵە تێئەگات و ئەبێ بە شەڕ و ئەبێ بە ناکۆکی و ئەبێ بە ناخۆشی لەبەرئەوە ئەبێ بزانی چۆن هەستەکانی خۆت دەرئەبڕی و ئەبێ بزانی بە چ شێوازێک دەری ئەبڕی و ئەبێ خۆت بناسی و ئەبێ کاتێ هەستت کرد بەوەی کە کێشەیەکی دەروونیت هەیە ئەم توڕەبوونەی لەلا دروست کردووی فریای خۆت بکەویت و کێشە دەروونیە حەل بکەیت مەسەلەن کێشەی کەم خەویت هەیە توڕەبوونی دروست کردووە کێشەی خواردنت هەیە توڕەبوونی دروست کردووە کێشەی وەسواسیت هەیە توڕەبوونی دروست کردووە کێشەی خەمۆکیت هەیە توڕەبوونی دروست کردووە ئەبێ ئەوانە چارەسەر کەی چونکە هەنێ جار ئەوانەن کە توڕەبوونەکە دروست ئەکەن و دەربڕینی توڕەبوونیش جاری وا هەیە بە وەرزشە جاری وایە بە ڕەسمکردنە جاری وایە بە مۆسیقایە جاری وا هەیە بە جەوگۆڕینە بە پیاسەکردنە بە سەیرانکردنە جاری وا هەیە بە یەعنی ئەنواع و ئەشکال وەسیلەمان هەیە بۆ دەربڕینی توڕەبوون. دەستەکانت خۆش بێ زۆر سپاس بۆ تۆ دکتۆر سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئێمە هەموومان وەکو تاکەکانمان سوود لەوانە وەربگرین کە چۆن مامەڵە بکەین ئەوەی کە گرنگە دان بەخۆداگرتن بابەتێکی زۆر گرنگە کە ئەویش وا لە تۆ کا کە کەسێکی دەوڵەمەند بیت و هەمیشە لایەنی دەروونی خۆت ئارام بێت دووبارە سپاس بۆ تۆ دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس.